وەی وەی لەو ئاوە چییە وەچیەوە وەزعە واللە وەزعە بێ بە وەی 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 خۆش بوو پێکەنی بە دیاریەوە ها خۆش بوو. کچێ پێکەنی چ چ کچێ واللە عەیبە بە قورعان عەیبە واللە نیا خەلک تەمەشای دەکردین کچێ لە ناو سایارەی لە جادەی لە ڕێ واللە عەیامان چوو بە قورعان عەیامان چوو. با یەک شتێ پێ بڵێم وازت لێ ناهێنم تا پێم نەڵێی بۆ بەدەم ئەو کچەوە پێکەنیت. ئی کچێ کاکە جیهان جیهان بەس پێکەنیم کا وەڵا نازم لەگە چێشتا. خۆ دەبێ پێم بڵێی تێگەیشتی خۆت پێم ئەڵێیت دەی پێم بڵێ. ئێ لە چێندەر پێکەنیم لە چێندەر. لەو مۆڵە گەورەیە حەیای منەی بردەوە نە پێ بکەنی بە دەمیانەوە باسی چیەکەی بۆ من. ئێ کچێ دە باشە هەر لەوێ پێت بگۆتبا بتگۆتبا وەرە بزانم لۆ پێکەنی حەتا ئەو کاتی وەڵا هەر لە فکریشم نما نازم لەگە جیهانتا. ڕاستەکەی ئاخر نازانی تەبعەن نازانی ئەوەنە پێکەنی بە دەم ئەم و ئەوەوە نازانی لەگەڵ کامەما. بزانە. پێم بڵێ با وازت لێ بێنم. ئێ کچێ وەڵا نازانم لەگە چێتە هەتونیا وەت بگۆت با لێم دەر بەخوا ڕام نەچوو لێوە خۆم دەبرنم پێ نەدەکەنیم ئەم چزوانم ئەتو لەگە چتە نازانم بە چش پێکەنیمە. تۆ ئەوەنە فەقیر نیت ئەزانم چیو کردوە چیو نەکردوە ئینجا خۆت پێم بڵێ بۆ پێکەنی. کچێ وەڵای وە گەر شتەکەم بەبیر هاتبیتەوە مەوزوعەکم بەبیر هاتبیتەوە. چاک چاک لەبیرتە ئەبێ هەر پێم بڵێی بەدەم کێوە پێکەنیوی تێگەیشتی؟ کچێ واللە نازانم کچێ بیللا نازانم کچێ تلە نازانم ئەلعان چ لە خۆم بکەم کچێ نازانم لەگە کەنجی شتە لەگە چتە نازانم بوو پێکەنیمە. ئەها کچەکەی ئەم سەری ئەم سەر بیرت کەوتەوە؟ کچەکەی ئەم سەری ئەم سەر کچێ واللە 50 کەس لەو سەرێ 50 کوڕ لەو سەرێ نا نازانم بە قورعان نازانم واللە نازانم. پێم بڵێ چیت هەیە لەگەڵیا تا پێکەنی؟ ئەی هاوار ئەی هاوار خوایە هاوار خوایە خوایە هاوار دەماری پێکەنینم بپسێنی ئەمن نازانم بە چ پێکەنیما من. ئەو قسانە بۆ من نەکەیت ئەبێ پێم بڵێی وازت لێ ناهێنم تێگەیشتی؟ کچێ وەڵڵا بمزانی با ئەلعان پێم دەگۆتی بەس نازانم لەگە چتە. ناوێری پێم بڵێیت پێم بڵێ دەی. کورد لەسەرە من ڕاقی تەمارە وەڵڵا نازانم. ئەو قسانە بۆ من مەکە پێم بڵێ بۆ پێکەنی؟ ئا بەبیرم هاتەوە ئێ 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 کچێ واللە نازانم بە قورعان نازانم ئەی هاوار ئەی هاوار نازانم. بەبیرت هاتەوە خۆت وا دوت پێم بڵێ دەی پێم بڵێ پێم بڵێ بەبیرت هاتەوە. وەڵڵاهی وەڵڵاهی ئەوە کۆمیدی ئەوە بەس کاکە کورە ناوێری پێش بکەنی بە قورعان ئێستا پێ بکەنی دەری بەچی پێ بکەنی نا وەڵڵا نا وەڵڵا باشە لۆ ئەم تەلەفۆنە چ لۆ یاسینی نەکەم برێمە یاسینی برێم لە دوکانی قاپ و قاچاغی گەلە جوانی هەیە ژنیش بەخۆی هیوایەتی قاپ و قاچاغە ڕاست نیە دەستی بگرم بیبەمە دوکانی قاپ و قاچاغی برێم بە کەیف خۆت قاپ و قاچاغی ئەگرە بەشکم بەس ئەوەی بکا خوایە لە بیری بستەوە لە بیری بستەوە بەس نەرێ بە چ پێ دەکەنی ڕاوە تەلەفۆنێکی لۆ یاسینی بکەم. ئەو قسە لەگەڵ کێ ئەکەیت؟ ها؟ قسە لەگەڵ ئەوە ئەکەی کە بەدەمیەوە پێکەنیت؟ کچ پێکەنینی چ عاری چ ئەم گۆتم تەلەفۆن لۆ یاسینی دەکەم یاسین. ئێ؟ ئا گۆتم قسەی لەگە دەکەم دەرم یاسین دەرم بزانم لە دوکانێ یان نا. ئەچنە دوکانی کاک یاسین؟ ئا دەزانی چێ دەچنە دوکانی یاسینی بە کەیف خۆت قاپ و قاچاغی ئەگرە حەز لە قاپ و قاچاغی نیە بینە نیە بە کەیف خۆت لۆ مارێ بینەوە چی دەینی بە حەز دەکەی هەندەکی لۆ مارێ داکیشت بینەوە بە کەیف خۆت. ئەتەوێ بەو شتانە هەڵمخەڵەتێنی؟ هەتا ئەچم ئەو چایە ئەهێنم. بە بیر خۆت یەنیتەوە بە چی پێکەنیویت ئەوەنە مۆڵەتت هەیە تێگەیشتی ئەگینا بەینی من و تۆ تەواو. کچە دەوەرە بکە لە ڕای خۆی کچێ واز لەو مەوزوعەی بینە واز ئەی هاوار ئەی هاوار وەکی بنیشتی ڕا بۆ مەوزوعەی وەنووسایە ئێ باشە تخوا باشە فکر لە چ بکەمەوە ئەم برێم چ ئەتە باشە باشە دە سەعید فکر کەوە دە فکر کەوە فکر کەوە بە چ پێکەنی ئێ لۆ پێکەنی نازانم ڕاوەستە تخوا ڕاوەستە بە چ بوو بە چ بوو بە چ بوو. ها کابرا کابراکە جێڕ دەڕۆی تەمەشام کرد کورە نا وەڵا بەی پێ نەکەنیم گوناحە وەڵاهی ئەم بە ئینسانی وا هەر پێ نا پێ ناکەنم خوا دروستی کردیە بە هەر نەوعەکی بیتن ئا بە پیرێژنەکە پێکەنم پیرێژنەکە گوتت گوتە چیژەکە گوتی وەرە کچێ تیتک بەڕشک وەڵاهی ئەوەش پێ نەکەنیمە بە قورعان بۆش پێ نەکەنیمە قابلە چ داکە بە چیژە خۆی گوتە تیتک بەڕشک. ئەها ئەوە دەزانم لەگەر چیتی ئەوە بە فکرم هاتەوە ئەوە ژنەکە دەعای ئەشیا لە مێردەکەی دەکرد مێردەکەشی ئەوەندە ڕەزیل بۆ ئەوەندە ڕەزیل بوو نیە شتی لە بووی نەدەکڕی نیە بەی خۆ کۆمیدیەوە ئەوە واقی گریانی هەیە ئەوە دەبی لە بۆی بگریەی قوڕ بەسەرێ ئەوە باشە بەس پێ یا الله. بیرت کردەوە؟ ها؟ بە بیر هاتەوە؟ دەزانین چە ژنێ بکە لە ڕای ئەو خوایە. واز لەو مەوزوعەی بینە واللە شێتت کردم باللە شێتت کردم حەقت لەسەرم نما بە قورعان حەقت لەسەرم نما نازانم بە چ پێکەنیمە کچە تو لۆ بەو پێکەنینەت گرتیە. من چیم بە تۆ وت؟ نەموت هەتا ئەو چایەیەنم بیرت بێتەوە؟ بیر کەرەوە وازت لێ نایەنم من و تۆ جیا بینەوە لەسەر ئەو مەوزوعە ئینجا جوان بیر کەرەوە. دەزانی چیە ژنێ ئەتو نیە لەسە لەسە لچی دارێ وەرە خوارێ شەیتانی بە نەعلەت کە واز لەو مەوزوعەی بینە ها. دەزانی چیە کاکە دامنا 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 پێکەنیم بەس نەمزانی بەس پێکەنیم بەس سوندت لۆ دەخۆم بە کچان پێ نەکەنیم. ئەو شتانە لای من ناخوا لەوانەیە یادگاریەکت هەبێ لەگەڵ ئافرەتایە بۆیە پێکەنیوی لەوانەیە بیناسیت پێم بڵێ بۆ پێکەنیت با وازت لێ بێنم دەی چاوەڕێ دە بەسیکە تخوا دە بەسیکە وەڵا شێت بووم بە قورعان شێت بووم وەڵا شێت بووم وەڵا پێ نەکەنیمە بە قورعان پێ نەکەنیمە. ئەو دەنگ بەسەر منا بەرزەکەیتەوە؟ تاوانەکەشت کردو دەنگ بەسەر منا بەرزەکەیتەوە؟ بیرکەرەوە دەی مەگری مەگری هیچ کار لە من ناکا بیرکەرەوە. سعید سعید ئەو گاڵتاکەی سعید ئەو گاڵتاکەی سعید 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 ئەو گاڵتاکەی هەستە هەستە مەمرە سعید هەستە مەمرە سعید هەستە مەمرە بەخوا جەڵدە لێمەیان نەزانم بەچی پێکەنیویت سعید سعید کورە سعید گاڵتاکەی ئەلو ئەمبوڵانسە هەر ئێستا ئەمبوڵانسێکمانەوێ بۆ گەڕەکی شار ڕەقەم هەشت زۆر سوپاس سعید سعید دەست. ئای ئێستەش نەمزانی بۆ پێکەنی. هەر داخێکی لەو دڵەما ئەم هەموو وەعدە و پێیا بووم ئەتوت سەیارەت بۆ گۆڕم ئەتوت ماڵێ بۆ تازەکەمەوە ئەی بە قوربانت بم بۆ ڕۆشتی ئەتوت براکە دەنێرم بۆ خاریج. ئەرێ خوشکم ئەوە من چەند ڕۆژە دەتبینم لەسەر ئەو قەبرەی دەگری ئەوە کێیە مردیەوە؟ وەڵا خاڵە گیان ئەوە مێردمە. ها مێردتە؟ بەڵێ. ما قورئان زەحمەتە پیاو مێردی بمری. بەس دەزانی چیە دەزانی ئەوە لۆ مردیە؟ وەڵا خاڵە گیان نازانم لە کتوپڕێکا مرد. ئەخر دەزانی چیە خوشکم ئەمن گوێم لە تو ڕاگرتبوو زەینم لەکنە تو بوو. ئەتو هەندێک شتت دەژمارد یەک لەوان نازانم باسی سیارەت دەکرد وەنیە؟ ئەرە وەڵا خاڵە گیان وەعدی سەیارەی پێیا بووم. ئەوجە سەیارەکە یعنی ئەو شڕ و بڕانەیان ئاخر مۆدیل. کورە ئاخر مۆدیل ئاخر مۆدیل خاڵە گیان. یعنی حساب کە بای دوو دەفتەری بی. ئەرە وەڵا. ئەها ئێ چیت کە وەعدی چیت کەی دابوو؟ وەعدی خانووی پێیا بووم. ڕاقیەکان. ئەرە وەڵا ڕاقیەکان. لە مەنتیقەکی ڕاقی. ئەرە وەڵا. تەسمیمی ڕاقی. بالضبط. ئەساسی ڕاقی. بالضبط. ئێ ئەوەی ئەتو باسی دەکەی بڕۆ لۆ 15 دەفتەری خوشکم. ئێ چیت کە برایەکەشت گۆتت چ؟ براکەشم وعد بوو بینێرێتە خاریج. ها ئەوجا یەعنی ئاخر خاریج دەولەتی زۆرە یەعنی مەقسەدت لۆ یۆنان یان بڕەک سەرەوەتر نەمسا یان ئەڵمانیا یان ئەولایە فڕەنسا یان لە بۆ نەرویج سوید. بەتەما بوو بینێرێتە ئەڵمانیا. ئۆ ئەویش حیسابی دەفتەرەکی لۆ بکە. ئا یەک دەقە توخوا ئەو خانی ڕاقیەکە و ئەساسەکە وە 15 دەفتەر لێرە سەیارە ئاخر مۆدیلەکەش دوو دەفتەر ئەی براشت لۆ خاریج دەفتەرەک ئەوە لەوێن دەرێ 17 18 دەفتەر وردە مەسروفیش تقریبا دوو دەفتەر ئێ خۆ بە ئەوەنتە ناگاتە وێن دەرێ دی مەتعەم و مامەتعەم وەنیە یەک دەقە و 20 دەفتەر خوشکم دەزانی مێردەکەت لە خەفەتی کێ مردیە؟ چی؟ لە داخی ئەو 20 دەفتەرەی.